داخرانی مزگەوتەکان پێش کافتریا و سەیرانگا و بازاڕ و شوێنە گشتیەکانی دیکە بە پاساوی خۆپارێزی لە کۆرۆنا زۆرترین نیگەرانی لای هاوڵاتیانی هەرێمی کوردستان دروست کردووە و وای لێکردوون جۆرێک لە بێمتمانەییان بە ڕێنماییەکانی خۆپارێزی لا دروست ببێت لە کاتێکدا مزگەوتەکان بێ بوونی هیچ پەتایەکیش پاکترین شوێنن و ئیسلام مەرجی چوونە مزگەوتی پەیوەست کردووە بە پاک و خاوێنی. هاوڵاتیانیش دەڵێن هیچ بیانوویەک نییە شوێنە گشتییەکان کراوە بن و مزگەوتەکان داخراو بن، بۆیە پێویستە بۆ مانگی پیرۆزی ڕەمەزان مزگەوتەکان بکرێنەوە. یەکەم بڕیار کە هاتیە یەکەم شت ئەرێ مزگەوتەکان قەپات بکەن ئەوە شتەکی غەڵەتە با کافتریاکان دابخەن شوێنە گشتەکان دابخەن پارکەکان دابخەن هۆڵەکان دابخەن ئەو یانەی گربوونەوە زیاتر لەوێن دەردەکرێت مزگەوتەکان بۆ ڕۆژی هەینی زیاتر گربوونەوەکان زیاتر ئەویش هەمووی نیو ساعت ساعتێکە یەکەم جار بڕیارەکە یانی مزگەوت جێیەکی خاوینە. ئەو شوێنانەی کەوا دژی ئایین و ئایینی ئیسلامن دژی کەلتوری کوردینە کراوەنە بەڵام ئەو شوێنانەی کەوا عیبادەتی تێ ئەکرێ ئەو شوێنانەی کەوا عیلمی لێ پەیا ئەکرێ داخراون زۆر زۆر بەداخەوە. ئەم بازارێ وێ نایێ دا ئەم تەرە فرۆنە وێ نایێ دا ئەم دۆلار فروشێ نایێ دا هەمە تشتێ مە وێ نایێ دا دێ بۆ چ مزگەوتێ قەپات کەن لازمە مزگەوتێ بۆ ڕەمەزانێ وەکەنەوە ماڵا خودێیە بسڵمانێ چاڕێ کو ئەم بەکەنە تەبی چنە مزگەوتێ لازم نییە بگرن حەقێ گردنا مزگەوتێ نییە ئەم هەموو بسڵمانێ ئەز ئەوکە چوم نوێژا نویرۆیە قاپات بی کلیل هەوەت بیە سەر دەبیت وەکەنەوە بە خاترا ڕەمەزانا شەریف. ناکرێ مزگەوت قەفال بی لۆ لەبەر چ هۆکارێک لەبەرئەوەی هەزار کافتریا هەیە چایخانە هەیە زۆر شت هەیە کە کرایتەوە لۆ مزگەوت قەپات بی خەڵکێک هەیە لۆ خۆ دەستە مزگەوتێ چییە با دەتوانن ڕێنماییەکانیش جێبەجێ بکەن و ماسکی ببەستن. مانگی ڕەمەزان یەکێکە لە گەورەترین مانگەکانی ساڵ، مانگی ڕۆژوو و هاتنەخوارەوەی قورئانی پیرۆزە، هەر بۆیەش لە کەلتووری کۆمەڵگەی ئیسلامی کوردستاندا جێگەی تایبەتی خۆی هەیە. چەند ڕۆژێک مایە لە بۆ ڕەمەزان مزگەوت دا. مامۆستایانی ئاینیش داوا دەکەن بۆ ئەوەی ڕێنماییە تەندروستییەکان جێبەجێ بکرێن و متمانە بۆ هاوڵاتیان بگەڕێننەوە، مزگەوتەکان بەپێی ڕێنماییە تەندروستییەکان بەڕووی نوێژخوێنان و ئەهلی مزگەوتدا بکەنەوە، چونکە ناکرێت لە مانگی پیرۆزی ڕەمەزاندا مزگەوت داخراو بێت. ناڕوونی و دووفاقی ئەبینین سەراحەتەن بۆنمونە ئێستا یەکەم شت کە بڕیار دەرچوو مزگەوتەکان دابخرێن نادیەکان و باڕەکان و سەیرانگاکان جمەیان دێتن ڕۆژی جمعەکان دەربچە بزانم چ خەڵک دێتە دەرێ ڕۆژە عوتلەکان دەربچە بزانم چ خەڵکێک دێتە دەرێن جا پێم باشە مادام مەگەر شتەکە عامە یان دوێنێ و پێرێ ئەو کەلێسای کە بینیمان ڕاستەوخۆ نوێژی تێدا گوازرایەوە لە سەتا 98 مزگەوتی ملەتی ئێمە مسلمانە مزگەوتەکان لێدا ئاخی بەڵام کەلێساکانی مەسیحیەکان بە ئیوانش بکرێنەوە گە مزگەوت کراونە بەڵام ناکرێ سەتا دوو بکرێتەوە هی مزگەوتەکانیش دابخرێتن یعنی هەموو ئەوانەی کە باوەڕیان بە دین هەیە یان نییە هەموو ئێستا توب سەلماندوویەتی لە پیسی و پۆخلی ڕادێ مزگەوت شوێنی خاوینە کەس بۆ نییە بچێتە ناو مزگەوت بەبێ دەستنوێژەوە کەس بۆ نییە بچی لێوەندی خراپە بکات جغارە بکێشی نێرگلە بکێشی زینا بکات مەشروب بخواتەوە شوێنی خاوینەکان نەمازانێت کەس کەس لە مزگەوتا توش ببی. مزگەوت یەکێکە لە شوێنە پیرۆزەکان، بە درێژایی مێژوو ناوەندی ڕامیاری و کۆمەڵایەتی و ئایینی گەلانی موسڵمان بووە، یەکەم کاری پێغەمبەر صلی اللە علیه وسلم بنیاتنانی مزگەوت بووە، بەڵام لەم سەردەمەدا هەست دەکرێت بە پلان و بەرنامە مزگەوتەکان ڕۆڵیان کەم دەکرێتەوە و بەردەوامیش ئەو مامۆستایانەی ڕۆڵ و کاریگەریان زیاترە لە مزگەوتەکان گرفتیان بۆ دروست دەکرێت و لە وتاردان دوور دەخرێنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.